تیمی مەلەوانی بەرگری شارستانی سۆران و خەڵکی ناوچەکەن بە دوای تەرمی گەنجێکی تەمەن 19 ساڵان دادەگەڕێن. لاوی ڕووبار نزیک هاوینە هەواری کانیماران دوو گەنج خنکاون. تەرمی یەکێکیان لە ئاو دەرهێناوە و ئەوەی دیکەیان هێشتاونە. ناوەڕۆکی ئەم تابلۆیە و تەنانەت ئەم بەربەستەی ڕێگاژ نەیتوانی ڕێگری بکات لەو کۆمەڵە گەنجەی لە هەولێرەوە بۆ گەشت و سەیران هاتبوونە ناوچەکە و دوازار چیرۆکی ئەوان بە مەرجی دوانیان کۆتایی هات. ئیبراهیم شێرزاد ڕەشید تەمەن 21 ساڵ و مستەفا ڕزگار شێخ محەممەد تەمەن 19 ساڵان دوو گەنجە خنکاوەکەن و لە هەولێرەوە بۆ گەشت و سەیران هاتبوونە دەڤەری سۆران. کەسوکاریان لە قەراخی ئاو چاوەڕی بەزەیی شەپۆلێکن و تەرمی خنکاوەکەیان بۆ بێنێتەوە کەنار. بەڵام چاوەڕوانی کاتیان پێدەژمێرێ و میل بە ئاسانی ناڕوات. دوای نزیکەی کاژمێرێک توانرا تەرمی ئیبراهیم بدۆزرێتەوە، بەڵام تەرمی مستەفا لە نێو ڕووبار ماوەتەوە. ئێستاش تیمەکانی سەر مەلەوانی سەر بە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران لە گەڕاندان لە هەوڵدان مەوەستی دۆزینەوەی ئەو تەرمەش. گەشتیار و سەیرانی کەمتر گوێ بە ڕێنماییەکان دەدەن و گەشت و گوزاری سۆرانیش ڕێنمایی هەیە. بەشێک لە گەشتیاران بەداخەوە پابەندی ڕێنماییەکانی هۆشیاری بەرگری شارستانی دابن. ئەمە بەڕاستی بە نسبەت ئێمەشەوە کارەساتێکی خەمبارە بە دنیاییەوە وا دەکاتن تەسیر لەسەر گەشتیارانی شەویتن. ئومێدەوارین بەڕاستی ئەو خەڵکانی کەوا دێ بۆ گەشت و سەیران پابەندی ڕێنماییەکان من بۆ ئەوەی بتوانێت هەم ژیانی خۆیان و هەمیش خێزانەکانیان وا دڵتەنگ نەبن. ساڵانە گەشتیاری زۆر ڕوودەکەنە سنووری ئیداریی سربەخۆی سۆران. نزیک بوونەوەی بەشێکیان لە ئاوی بەخۆڕ قوربانی بە دوای خۆی دادێنێت. بەرگری شارستانی سۆرانیش دەری دەخات لە دەستپێکی ساڵ تا ئێستا 5 حاڵەتی خنکان تۆمار کراون. تەیفور محەممەد، کوردستان 24، سۆران.